ئەچین لای تەوەرێکی تر، لەم تەوەرە باس لە زیرەکی دەستکرد دەکەین. ئاری، ئەم چەند ساڵە بەڕاستی زۆر باس لە AI و زیرەکی دەستکرد ئەکرێ بە شێوازێکی گشتی، بەڵام ئەگەر بیرکەینەوە ئێمە ساڵانێکی زۆرە زیرەکی دەستکرد بەکارێنین. ئەو ئینتەرنێت و ئەو تەکنەلۆژیایی کە پێشکەوتووە هیچی بەدەر نییە لە زیرەکی دەستکرد، بەڵام ئێستا شێوازی بەکارهێنانی زیرەکی دەستکرد گۆڕانکاری تری بەسەرا هاتووە، بۆیە بە شێوازێکی چڕ و پڕ باس لە سوود و زیانەکانی زیرەکی دەستکرد دەکەین. با بزانین ئەم پێشکەوتنانی کە لەم بوارە هەیە ئایندای زیرەکی دەستکرد بەرەو کوێ ئەبەن. بۆ ئەوەی بە چڕ و پڕی لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین، ئەمڕۆ بە خۆشحاڵی میوانداری بەڕێز ماردین ئەبوبەکرمان کردو کە بەڕێزیان خوێندکاری ماستەرن لە زیرەکی دەستکرد. کاک ماردین، سڵاو لێ بێ و زۆر بەخێر بێی. سپاس دەکەم بەڕێزم، سپاس بۆ دەرفەتە و ئینشاءاللە بابەتێکی باش باسەکەین. ئێمەش بەو هیواین، دەست خۆش بێت. کاک ماردین، با دەستپێکی گفتوگۆکانمان سەرەتا پێناسەیەک بۆ خودی زیرەکی دەستکرد بکەین، با بزانین مەبەستمان لێی چییە. زیرەکی دەستکرد ئێمە ئەتوانین بڵێین کەوا هەر لە کۆنەوە بڕیاری لێدراوە و خەباتی بۆ کراوە و ئێستاش کراوەتە بواری جێبەجێکردنەوە و بەتەماشن لە ئایندەدا، با بڵێین لە داهاتوودا، کە ببێتە ڕۆتیناتێکی ڕۆژانەوە، ببێتە جێگرەوەی زۆرە لە کارەکان و ئاسانکردنی ژیانی ڕۆژانەمان. زیرەکی دەستکرد هەڵبەتە توانین بڵێین لە ساڵی 1950ەوە بیری لێکراوەتەوە و یارمەتیدەر بووە بۆ یارمەتیدانی زۆر شت کەوا بە شێوازی تەکنەلۆجی نەبوو، بەڵکو بە شێوازی دیکە بووە و هەروەها لەگەڵ ژیانی تەکنەلۆجیدا ئێستا هەوڵی لەگەڵا ئەدرێت کەوا کارەکان ئاسان بکرێت و لە داهاتوودا ببێتە جێگرەوەی زۆر شت. باشە کاک ماردین، ئێمە کە باس لە زیرەکی دەستکرد دەکەین ڕاستەوخۆ ڕۆبۆتمان بیرەکەوێتەوە. باشە، زیرەکی دەستکرد و ڕۆبۆت یەک شتن؟ ئەتوانین بڵێن زیرەکی دەستکرد لەگەڵ ڕۆبۆتا دوو شتی جیاوازن، بەڵام ئەتوانن هەردووکیان یەک بگرن. بە جۆرێک زیرەکی دەستکرد ئەبێ بە عەقڵی ڕۆبۆتەکە و ڕۆبۆتیش ئەبێ بە لاشەی کارەکە. باشە جۆرێ. کاک ماردین، باست لەوە کرد وتت لە ئایندەیە ڕەنگە جێگەی زۆر شت بگرێتەوە. ڕاستە. چی؟ وەکو چی؟ کارەکانی ڕۆژانەمان. ئێمە بۆ نموونە ئەتوانین بڵێین لە زۆر شتا حالیەن ئەتوانین زیرەکی دەستکرد بەکاربێنین بۆ ئەوەی کە کارئاسانیمان بۆ کار لە بواری تەندروستیا بێ، لە بواری education ا بێ، با بڵێن لە بواری خوێندنا بێ و لە زۆر بواری دیکەدا، تەنانەت ئەتوانین بڵێن لە بواری تەکنەلۆجیشا ئەتوانێ یارمەتی دەر بێ. ئەتوانێ وەکو مامۆستایەک هەم تۆ فێرکا و هەم وەکو خوێندکارێکیش تۆ train ی پێ بکەی، بەهێزتری بکەی. ئەمە لە لایەکەوە. ئەگەر هەر زۆر دوور نەکەوینەوە، لە بواری میدیاییشا ئەمە زۆر کارەکانمان لێرە ئەتوانین پێشکەوتنی پێ بکەین لە زیرەکی دەستکردا، بۆ نموونە چاککردنی دەنگ، هەروەها تۆمارکردنی بابەتەکان، video editing ەکان، photo editing ەکان، لەمانە زیرەکی دەستکرد زۆر یارمەتیدەرە. باشە کاک ماردین، زۆر کات باس لەوە ئەکرێت زیرەکی دەستکرد وەکو مرۆڤ بیرەکاتەوە، بە لۆژیکی بیرەکاتەوە، بۆ نموونە وەکو مرۆڤ مامەڵە ئەکات، وەکو مرۆڤ ئەتوانێت ڕەفتار بکات، ئەمانە بەم شێوازەن؟ ئێمە ئەتوانین مرۆڤ و زیرەکی دەستکرد بە نمونەیەکی بەسیت بشوبهێنین، ئەویش ئەوەیە کە مێشکی مرۆڤ لە تۆڕە دەماری پێک دێ. باشە، لەناو زیرەکی دەستکردا تۆڕی دەماری نییە، ئەلگۆریثم هەیە. ئەلگۆریثم تۆڕێکی چڕ و ئاڵۆزە کە هەر تایپێکی یا هەر بابەتێکی، بابەتێکی تەکنەلۆجی تیایە، بابەتێکی طبی یا هەر بابەتێکی تری تیا داخڵ کراوە، بۆ ئەوەی کە ئەو چی بکا، بۆ ئەوەی کە ئەو بتوانێت کارەکان بکا بە ئاسانی و بە سەرکەوتوویی و کارەکان چی بکا هەمیشە لە بەرەو پێشچوونا بچێ، بەڵام ناگاتە ئەو حاڵەتەی کە وەکو مرۆڤ بیر بکاتەوە. جاران ئەیانوت، ببورە پێشم بڕی، دەیانوت کۆمپیوتەر ئاقڵترە یان مرۆڤ؟ بەردەوام ئەم پرسیارە ئەکرا. بەلێ. ئەکرێ بڵێین زیرەکی دەستکرد دەتوانێ پێش ئەقڵی مرۆڤ بات و یان هیچ شتێ ناتوانێ ئەقڵی مرۆڤاتی تێپەڕ کا، خۆ زیرەکی دەستکردیش هەر ئەقڵی مرۆڤ دروستی کردوە. لەم بابەتەیا دوو لایەن هەن. تۆزە پرسیارەکە فەلسەفیە نەک. ڕاستیە، ڕاستیە. لەم بابەتەیا دوو لایەن هەن. لایەنەکان هەردووکیان ئەکەوێتەوە سەر داهاتوو کە داهاتوو ئێمە ناتوانین دیاری بکەین. لایەنی یەکەمیان ئەوەیە کە ئەڵێن ئەگەر مرۆڤ بوونی نەبێ زیرەکی دەستکرد ناتوانێ زیرەک بێ. لایەنی دووهەمیشیان ئەڵێ ئەگەر ئەلگۆریتم بەم جۆرە بڕوات و بەم جۆرە تەتەوڕ و پێشکەوتن ببینێ بە خۆیەوە، ئەشێ پێش مرۆڤ بداتەوانێ و توانای ئەوەی هەبێ کە خۆی بیرکاتەوە و پێویستی بە مرۆڤایەتی نەمێنێ. باشە کاک ماردین، بەڕای بەڕێزتان ئامانج لە گرنگیدانی زیاتر بە زیرەکی دەستکرد و ئەم بابەتانە چ ئامانجێکی لە پشتەوەیە؟ ئامانجەکان چۆنن؟ ئێمە نازانین لە بابەتی پشتەوە چی ڕوودەدات، یا ئەو کۆمپانیا یا ئەو provider ە، یەعنی ئەو کەسەی کە دروستی ئەکات چ ئامانجێکی هەیە لە پشتەوە، بەڵام ئێمە وەکو خۆمان ئەتوانین ئامانجەکان بەکاربێنین بۆ سوودی ژیانی خۆمان، بۆ سوودی ڕۆژانەی خۆمان و بۆ کارئاسانکردنی کارەکانمان. باشە کە باس لە بەرنامەسازی و پڕۆگرامسازی و ئەم بابەتانە ئەکەین، ئایا لەگەڵ. AI و زیرەکی دەستکردا یەک بابەتن یاخود چ جیاوازییەکیان هەیە ئەم دوانە؟ زیرەکی دەستکردی ئێستا و زیرەکی دەستکردی داهاتوو هەمووی لەسەر ئەساسی پرۆگرامسازی دروست ئەبێت. واتە پێویستە هەمیشە پێشکەوتن لە پرۆگرامسازیا هەبێت بۆ ئەوەی کە ئێمە بتوانین کارەکان بەرەو پێش بەرین و هەروەها AI بەرەو پێش بەرین. بۆیە لەمەیا یەکەگرنەوە. لە بەتایبەتی لەم چەند ساڵەی کۆتاییە بابەتی AI و ChatGPT و چزانم DeepSeek و ئەمانە کۆمەڵێک بابەت بوون هاتنە پێشەوە خەڵکێکی زۆر تۆزی هێشتا دوودڵە لە بەکارهێنانی. بەلێ. بۆ نمونە هەر ChatGPT بگرە هەر بابەتیکی تێ وەڵام تێیاتەوە و پێشنیارە بۆ ئەکا و چارەسەرەکان و کێشەکان هەموویت بۆ ئەخاتە ڕوو. ڕاستیە ڕاستە. ئەمە هەندێک ئەڵێن پێچێت جۆرێک لە سیخوڕی کردن بێ بەسەر ژیانی مرۆڤەوە ئەسڵی هەیە ئەم بابەتە یانی بترسێ خەڵک لە بەکارهێنانی DeepSeek و چوزانم ChatGPT یان نا؟ ئێمە ئەوەی کە ChatGPT یا DeepSeek یا هەر بەرنامەیەکی هاوشێوە لێی تێگەیشتووین ئەوەیە کە ئێمە پرسیاری لێ یەکەین و بە شێوەیەکی زانستیانە وەکو ئەوە وایە دکتۆرێکی بابەتەکە بێت وەڵامت دایەتەوە بەڵێ بەو جۆرەیە بەڵام ئێمە گەر بگەڕێینەوە سەر بابەتی قانونی تەکنەلۆجی یا یاسای تەکنەلۆجی هەموو app ێک کە بەکاری هێنین باشە بە تایبەتی ئەو app انەی کە پێویستیان بە user ە واتە ئێمە زانیاری داخڵ بکەین یاسایەک دایەتێ کە term ی پێوتێ term and condition باشە. تۆ ئەبێ بە تەواوەتی بیخوێنیتەوە بۆ ئەوەی کە لێی تێبگەی چونکە ئەو بەپێی یاسای دووەلی ئەم بەرنامەیە دروست کراوە و هەروەها بەپێی ئەو یاسایانەی کە خۆی هەیەتی پێت ئەڵێ یا من واتە ئەم کوێرانە permission انە نابێ بێ. ئێمە زیرەکی دەستکرد بەکار بێنین؟ یانی بەداخەوە. هۆشیارییەکمان هەبێ یان نا؟ بەداخەوە ئێمە هەر بەرنامەیەک بەدەر لە زیرەکی دەستکرد کە ئەیخوێنینەوە بابەتێکی term ی تیایە ڕاستەخۆ ئەڵێن ڕازین و بۆ بۆ ئەوەی کە لە کۆڵمان بێتەوە خێرا بەرنامەکە دروست دەکەین account ەکە دروست دەکەین بەڵام ئەگەر بە شێوەیەکی زانستیانە بیخوێنینەوە هەموو شتێکیمان بۆ دەرەکەوێت زیرەکی دەستکردیش بە هەمان شێوە بەڵام بۆ مەسەلەی سیخوڕیکردن سیخوڕیکردن بەکەوێتەوە سەر ئەو بەرنامەیە تۆ ئێستا بۆ نمونە ئەتوانین بڵێین کۆمپانیای ChatGPT کە ئەم بەرنامەی دروست کردووە با بڵێن شێوەیەکی هەیە کەوا تۆ ئەتوانی بڵێی سیقەی هەیە یا با بڵێی پشت پشتی پێ بەستی بۆ ئەوەی کە کارەکان بکەیت و نەترسی یعنی ژینگەیەکی دروست کردووە کە نەترسی تۆ پرسیاری لێ بکەیت و هیچ کێشەیەکە بۆ دروست نەکا بەڵام تۆ بەرنامەیەکی دیکە دائەبەزێنی کە developer ێکی ئاسایی دروستی کردووە ئەمانە جێگەی ترس و گومانن. باشە ڕەنگە ئێستا پرسیار بێ لای بینەران بڵێ سوودی AI چییە بۆچی باشە بۆ نمونە خۆ ئێمەی مرۆڤ ئەتوانین هەموو کاروبارەکانمان بکەین ئەم زیرەکی دەستکردووە AI ە چ سوودێکی هەیە بۆ ژیانی مرۆڤایەتی؟ ئەگەر ئێمە نمونەیەکی بەسیت بێنینەوە خوێندکارێک بە نمونە ئەهێنینەوە ئەم خوێندکارە بەڕێزە ئەیەوێت بۆ نمونە ڕاپۆرتێک دروست کا ڕاپۆرتەکە شێوەیەکی باشی هەبێ ڕووکارێکی باشی هەبێ و هەروەها وتەکانیشی بەهێز و باش بن زیرێک بۆ نمونە کاتی لەبەردەستا نەماوە بۆ گەڕان ئەگەر ئێمە هەر هەمان ڕاپۆرت بە شێوەی ئاسایی خۆمان دروست کەین واتە هیچ تەکنەلۆجیا بوونی نەبێ پێویستە بچینە کتێبخانەکان لە کتێبخانەکان گەڕانێکی زۆر ئەنجام بین بە لایەنی کەمەوە 10 ڕۆژی پێویستە بەڵام ئەگەر ئێمە یارمەتیدەری زیرەکی دەستکرد نەک بە ڕێژەی 100% با بڵێین بە ڕێژەیەکی باش کە یارمەتیدەرمان بێ ئێمە گەر توانی زیرەکی دەستکرد بەکار بهێنین ئەشێت 20 دقە یا چارەکێکی پێ بچێت کە ئەمە با بڵێین کاتێکی باشە بۆ کاتێکی زۆر زۆر گەڕانەوە. باشە بۆ ئەگەڕێنێتەوە و هەروەها تۆ توانی زیاتر و زیاتریش لێی فێر ببی بەڵام لە ناو زیرەکی دەستکردا وشەیەک هەیە پێوترێ command. واتا چی؟ واتا ئەو language ە، ئەو قسەکردنەی کەوا ئەو لە تۆ ئەگات. ئێمە پێویستە بە شێوازێک ئەو تێبگەیەنین کە بەو شێوازەی کە خۆمان ئەمانەوێ وەڵاممان بداتەوە. ئەو شێوازە بدۆزینەوە کاک ماردین. بەڵێ. شێوازەکە چۆنە؟ شێوازەکە ئەکەوێتەوە سەر خۆت کە بە شێوازێکی وشەسازی زۆر باشیش کەی و هەروەها لە وشەکانتا تەکنەلۆجیایەکی زۆر زۆر باش لە وشەکانتا بەکار بێنی. چونکە با بڵێین ئێستا زیرەکی دەستکرد زۆربەی کارەکانی بە زمانی ئینگلیزی بەڕێوە ئەچێ. کەم کاری بە زمانی کوردی و با بڵێین بە زمانی عەرەبی بەڕێوە ئەچێ. وشەسازی ئینگلیزی نوێ بابەتێکی بەشێکی تیایە کە پێی وترێت تەکنەلۆجیا واتە وشەی تەکنەلۆجی تیا بەکار بێنی. بۆ نموونە ئێمە بتوانین بە شێوازێکی فەرمی قسە بکەین لەگەڵیا ئەویش بە هاوشێوەکەی تۆ وەڵامت دەداتەوە. ئێمە ڕاستە خۆ بڵێن ڕاپۆرتێکمان بۆ بنووسە ڕاستە ڕاپۆرتێکت بۆ ئەنووسێت بەڵام شێوازێکی با بڵێین زۆر سەرەتاییە. بەڵام ئەگەر تۆ ئاماژەی پێ بەیت بە شتەکان و خاڵ بە خاڵ بڕۆی لەگەڵیا ئەویش تەئکید بە بە هەمان شێوە جواب پەیوەندی بە بداتەوە. جۆری زمانەکەشەوە نییە؟ یانی. جۆری زمانەکە بە زۆری هەر ئێستا ئینگلیزی بۆ خۆمان کاری لە نێو پێ ئەکرێ. کوردییا تۆزێ کێشەی هەیە بەڵێ کاتێک کە بە کێشەی هەیە کوردی لەبەرئەوەی بەداخەوە باشە. زمانی کوردی support ناکا. کاک ماردین کە باسی زیرەکی دەستکرد دەکەی لانە لە سەرەتاوە وتی ئێمە زیرەکی دەستکرد زۆر جار ڕێک مێشکمان بەلای ڕۆبۆتا ئەچێ. بەڵێ. ڕۆبۆت بەشێکە لە زیرەکی دەستکرد وەکوو بەڵێ. باست کرد. بەڵێ. ئێستا مرۆڤی سەربازی ڕۆبۆت بەکارئەهێنن بە زیرەکی دەستکرد، ئۆتۆمبێلی بێ شۆفێر بەکارئەهێنن، یانی ئێستا هەر بۆ خۆی باش کەمێکی تر بابەتێکمان هەیە باسی سەگی ڕۆبۆتیەکە کە چین دروستی کردووە و. هیچ نەماوە لە سەگێکی ئاسایی نەبێت لەو ڕۆبۆتیان نەبێت. یعنی ئەمانە بۆ خۆی لە داهاتوە مەترسی دروست ناکە یەکێک لە فیلمەکان ناوەکەیم بیر نییە ڕۆبۆتەکان هەڵەگەڕێنەوە لە مرۆڤ و لە ڕوتی خۆیان لایەن پێت وایە لە ئایندەیە مەترسیەکی ئەوەندە گەورە بێ لەسەر مرۆڤایەتی کە زۆر جار سمپۆزم و کۆنفراسی زۆر زۆر گەورە ئەبینی لە جیهاندا باسی مەترسیەکانی هەڵگەڕانەوەی ڕۆبۆتەکانەکەن لە مرۆڤ ئەمە بەڵێ. عەفوەن ئەگەر ئێمە سێری کۆنفرانسە دووەلیەکان بکەین سێری سیمپۆزیۆمە گەورەکان بکەین هەمیشە باس لە چی ئەکرێ باس لە ترسەکان ئەکرێ بەڵام لەو وشەکانە کە بەکارێندرێ باسی ئەو کەساکە ئایا چۆن بەکاری ئێنێ یا چۆن ئەیخاتە بازاڕەوە باشە ئێمە ئەگەر خۆمان بۆ نمونە بەکارهێنەر بین بەکارهێنەر ترسی هەیە هەمیشە لە هەموو بابەتێکە تەنانەت دەتوانین بڵێن لە بچووکترین شتا کە لە باری تەکنەلۆجیا ئەیکڕن بەڵام ئەو کەسێک کە ئەیخاتە بازاڕەوە یا ئەو کۆمپانیایی کە دروستیەکە ئایا بە چ بوارێکە بەکاری ئەهێنێت ئەو دەورە بینێت مەرامەکەش بەڵێ مەرامەکە دەورە بینێت بۆ نمونە ئێمە توانین زیرەکی دەستکرد لە بواری ئۆتۆمبیلی خود لە خوڕە بەکاربێنین کە ئەمە شتێکی زۆر سادەیە و بێشەڕە و هەروە هەر وەک جەناب ئاماژە و پێ ئێمە توانین لە بواری سەربازی و شەڕا بەکاری بێنین کە ئەمە کارێکی باش نییە یعنی تۆ ئەتوانی لە هەردوو لایە بەکاری بێنی بەڵام بەپێی ئاسایشی نێودەوڵەتی وا بڕیار دراوە کە زیرەکی دەستکرد لە بوارێکی تەوازنا ڕێک بدرێ واتە ئەچی واتە نەهێڵن زۆر لە بواری سەربازی و لە بواری شەڕا لێک بدرێتەوە و زۆر لە بواری ئاسایشا لێک بدرێتەوە بۆ ئەوەی کە ڕەوتی ژیان نەگۆڕێت. واتە سنووردار ئەکرێت؟ جۆری هەیە زیرەکی دەستکرد؟ بەڵێ. زۆر جار باس ئەڵێن سنووردار و بێ سنوور چییە ئەمە مەبەستی لێ چییە؟ دوو جۆر ترس هەیە لە زیرەکی دەستکرد. باشە. ترسێکیان ئەوە بوو کە باسمان کرد لە بواری سەربازیا بەکار دێ، ترسەکەی تری ئەوەیە کە ڕەوتی ژیان ئەگۆڕێ. ڕەوتی ژیان بۆ نموونە زۆر زۆر کەس هەیە لە ئیش نامێنن بۆ لەبەرئەوەی زیرەکی دەستکرد بە کەمترین کولفە و بە کەمترین کات ئەو کارە ئەنجام ئەیە کەواتە ئەو کەسە بێکارە بێ ئەمە هەڵاوسانی ئابووری دروست ئەکا و هەروەها هەندێک لە ترسەکان ئەوەیە کەوا زیرەکی دەستکرد لە هەندێک کاتا کێشەی تێیەکەوێت لەبەرئەوەی هەر بواری تەکنەلۆجیە لەو کاتەیە کە کێشە دروست ببێ هەم کارە وەستێ هەم ئەبێ ببێتە زیانیش. زۆر باشە کاک ماردین لە چەند ڕۆژی ڕابردووە لە شاری سلێمانی هەر کۆنفرانسێک لەسەر زیرەکی دەستکرد و ئەم بابەتانە بەڕێوە چوو بۆی کە ئەم بابەتە جێ بکەنەوە لە نێو سیستمی پەروەردەیا ئینجا پرسیارەکەی من ئەوەیە ئایا زیرەکی دەستکرد چۆن ئەتوانێت هاوکاری ئەوە بێت کە سیستمی پەروەردە لە هەرێمی کوردستانە زیاتر بەرەو پێش بەرێ باس لەوە کردوتە دەتوانن خوێندکارێک بۆ دروستکردنی راپۆرتێک سوود لە زیرەکی دەستکرد وەرگێ کاتێکی زیاتری بۆ ئەگەڕێتەوە لە نێو سیستمی پەروەردە لە قۆناغی سەرەتایەوە تا قۆناغەکانی کۆتایی چۆن ئەتوانێت ئەم بابەتە جێگە بکرێتەوە؟ بەڵێ. زیرەکی دەستکرد بە پێی ئەلگۆریتمانی کە ئایا ئەو کەسەی کە دروستی ئەکا بەکاری بهێنێ، ئێمە لە بچووکترین بەشەوە باسی کەین کە باخچەی ساوایانە دادەیەکی زۆر باشە هەتاوەکو بەشی زانکۆ مامۆستایەک یا دکتۆرێکی زۆر زۆر زیرەک و لێهاتووە. بۆیە ئێمە گەر لە بچووکترین بەشەوە دەست پێ بکەین زیرەکی دەستکرد ئەتوانێ ئەو بابەتانەو بۆ دیاری کا کە مناڵەکە و پێویستێتی. ئەو بابەتانە بەرەو پێش بەرێ کە مناڵەکەت حەزی لێیەتی. باشە بەر لە بەکارهێنانی زیرەکی دەستکرد چەندە گرنگە ئێمە هۆشیاریکی تەواومان هەبێ سەبارەت بە بەکارهێنانەکەی ئینجا بەکاری بێنین چونکە هەمیشە و بەردەوام ئەگەر تۆ هۆشیاری نەبێت لەسەر بابەتەکان و بەکاری بێنی ڕەنگە لە بری سوود زیانت پێ بگەیەنێ. بەڵێ. بەکارهێنانی زیرەکی دەستکرد بۆ منداڵان یاخو بۆ کەسانێک کە خوار 18 ساڵن هەمیشە ئەو بەرنامانە یا کۆمپانیایانە جەخت لەسەرەوە ئەکەنەوە کە هەم دوور بن و هەم ڕێگریەکی زۆرە لێیەکەن بۆ ئەوەی کە بتوانی زیرەکی دەستکرد بەکار بێنی ئەمە حاڵەتێکیان حاڵەتی دووهەمیان ئەوەیە کەوا تۆ کاتێکە بۆ نمونە بەس مناڵەکەت یا کەسێکی خوار 18 ساڵ بەسەر ئەم بابەتە یا بەسەر ئەم ڕێگریا bypass ی کرد یاخود توانی هەر بەکاری بهێنێ ئەبێت لەوێیا ئەو کەسانە یا ئەو کۆمپانیایانەی کەوا ئینتەرنێت بەکارئێنن یا ئەو کۆمپانیایانەی کە ئینتەرنێت ئەبەخشن بتوانن کە چی بکەن بتوانن کە ڕێگریەکی تەواوەتی بکەن وەکو چۆن option ی family هەیە لە هەموو باڵانسێکی ئینتەرنێتە کەوا زۆر فلتەرەکە ئەو کاتە لەو بابەتەشە ئەویش فلتەرکە بۆ ئەوەی کە بە خراپ بەکار نێندرێ بەڵام هەندێک وێبسایت و هەندێک بەرنامە نەک بە گشتی. ئەگەڕێمەوە سەر ترسەکە کاک ماردی ئینجا من ئێستا لە مۆبایلەکەی خۆم لەبەرەوەی لە ئایپادەکە ChatGPT تیا نەبوو لە ChatGPT نووسیمە کوردسات کەناڵێکی چۆنە باشە کۆمەڵە شتی زۆر جوان و تایبەتی یاومەتێ وتێتی کوردسات یەکێکە لە کەناڵە تەلەفزیۆنە کوردیەکان کە لە هەرێمی کوردستان عێراق با بڵێین شوێنەکەیەتی بە زمانی کوردی بڵاوەکاتەوە تایبەتمەندی کەناڵەکەی خستۆتە ڕوو وتێتی بەرنامەکانی فەرهەنگی و هونەری جا مەبەستمە یانی ئەم شتانەکای خوێنمەوە بۆی پرسیارێک بکەم لە جەنابت بڵاوکردنی فیلمی بەڵگەنامە و بەرنامەی ئەدەبیەکان هەموو دەربڕینی ڕووداو و ناوەندەکان بە هونەری و گرینگدان بە نووسەر و هونەرمەندان. کوردسات تایبەتمەندیەکی هەیە کە زیاتر ڕۆشنبیریە پەیوەندیدارە بە یانی تەنانەت هەموو پارتەکەش ئەڵێ هەمووی نووسیوە یا بۆ نمونە ئێستا من ئەگەر پێی بڵێم ئاری عومەر کێیە باشە ببورن تخوا مەبەستمە ئەم پرسیارە بکەم لەبەرئەوەی ئەزانم بەشێکی زۆر لە بینەرانمان ئەو پرسیارە. تۆ ناسی ئاری. بزانم ئاری عومەر کێیە؟ ئەزانم کاک ماردین ئێستا لێم تێگا بۆچی ئەم زانیاریە ئەمەوێ بخەمە ڕوو بزانین ینی ئێستا تام وەڵاممان ئەیاتەوە کاڵێ ئاری عومەر کێ خەڵک وەڵا ڕێکێنە ئەڵێ ئاری عومەر پێشکەشکارێکی کوردیە لە شاری سلێمانی پێشکەشکاری کەناڵی کورساتە لە کوردسات نیوزیش کاری کردووە بەرنامەی ڕۆژێکی نوێ پێشەشەکات ئەگەر توان کامێرەکەش بێنە پێشەوە بیبێنم یعنی سەدانی وەکو من هەیە ئەڵێ باشە ChatGPT ئەم زانیارانە لە کوێ کۆکاتەوە؟ خۆ من نەمماوە چی؟ ڕاستە. خۆ من وەرم نەگرتووە. ئەم process ە چۆن چۆنییە؟ چۆن ئەتوانێ ئەم زانیارانە کۆکاتەوە؟ ڕاستە. بەپێی کۆتا داتاکان ئێمە ئەگەر باسی تەنها یەک کۆمپانیای search کەین کە بەناوبانگترین ئەویش گووگڵە، ئەڵێت لە ماوەی مانگێکا 50 ملیۆن داتا ئەچێتە ناو سیستەمی منەوە. واتا 50 ملیۆن research، 50 ملیۆن داتا و هەروەها زۆر بابەتی تر. ئێمە ئەگەر ChatGPT ئەگەر خۆمان بێین ڕاپۆرتێک بۆ هاوشێوەی جەنابت کە ئێستا داوات کرد وا دانێ من ئەو پرسیارە لە جەنابت دەکەم یان من پێت ئەڵێم ئایا ئەم بەڕێزە کێیە کە جەنابتی تۆ ئەچی چیەکەی جەنابت عەزێتە کێشی ئەچیتە ناو search ەکەتەوە ئەگەڕێی و سێری ناوی خۆتەکەی وەگەڕی بەدوا ئەو ناوەیە کە من تۆم لێ داوا کردووە بەڵام لەوانەیە تۆ پێم بڵێی بڵێی من ئەمڕۆ نەمتوانی بیدۆزمەوە تکایە چەند ڕۆژێکی دیکەم دەرێ باشە هەر ئەگەیتە سەر ئەنجامێک. ئەگەر جەنابت داتا لە ناو وێبا نەبێ و داتا لە ناو ئینتەرنێتا نەبێ تەئکید بە ناوی جەنابت کە کە ئێستا نووسیت بوونی نەئەبوو و زیرەکی دەستکرد واتە ئەم نەیەدۆزیەوە. خۆی ئەگەڕێ لە فەیسبووک و لە گووگڵ و بەڵێ. زانیارەکان کۆکاتەوە و ڕێگەکەو بۆ کورت دەکاتەوە. زیرەکی دەستکرد، ChatGPT، ئەوەی جەنابت بەکاری ئەیەنی 4.0 مینی پێ ئەوترێ. باشە option ێکە کەوا جەنابت ڕۆژانە ئەتوانی بە limit بەکاری بێنی. ئەگەر ئێستا زۆر زۆر بەکاری بهێنیت ئەچیتەوە سەر سیستەمە کۆنەکە کە داتای ساڵی 2019 دەیاتێ ڕاستەوخۆ ناوی جەنابت بوو نەبێ و ئەگەر بیشی هێنێ کەواتە جەنابت لە داتای کۆنیشا بوونت هەبووە بۆیە ئەم زیرەکی دەستکردە کاتێک گەڕانێک ئەنجامەیە هەموو وێب بەکارەهێنێت ئینجا تۆ ئەدۆزێتەوە لە ماوەی تەنها یەک چرکەیە. باش یانی ئەکرێ بڵێین جەنگەکە بۆ نمونە ChatGPT جەنگەکەی لەگەڵ گووگڵا هەیە؟ جەنگی لەگەڵ گووگڵا نییە ئەو partner ێکی گووگڵە. partner ە یان پێشی ئەکەوێ؟ نا partner ە بۆ لەبەرئەوەی ئەو search engine ەی کە پشتی پێ بەستێ بۆ نمونە ناچارە کە پشت بە گوگڵ ببەستێ ناچارە پشت بە بینگ ببەستێ ناچارە پشت بە یاهو مەیڵ ببەستێ بە بە هەر بابەتێکی تر بە وێبەکانەوە ببەستێ بۆ ئەوەی کە ئەو بە داتا بە تەواوەتی بهێنێ. باشە کاک ماردین باسێکی ئەومان بۆ بکە بۆ نمونە کەسانێکی ئاسایی چۆن بتوانن سوود لە زیرەکی دەستکرد وەربگرن؟ چۆن ئەتوانێت زیرەکی دەستکرد ژیانی ڕۆژانەی هاوڵاتیان ئاسانتر بکات؟ بەڵێ زیرەکی دەستکرد گشتگیرە. زیرەکی دەستکرد یارمەتیدەرێکی بەهێزە لە هەموو بوارەکاندا. ئەو کەسەی کە ئەیەوێ بەکاری بهێنێت ڕاستەوخۆ ئەتوانین بڵێین لە بواری خۆیا بەکاری ئەهێنێ. زیرەکی دەستکرد ئەتوانێ یارمەتیدەری بێ لە کارئاسانی کردنی و لە ڕێنیشاندەرکردنی. بۆ نموونە ئەگەر ئێمە پیشەوەرێک بەکاربێنین لەوانەیە لە بابەتێکا زۆر شارەزایی نەبێ. زیرەکی دەستکرد پێی ئەڵێ بەم جۆرە بیکە. من خودی خۆم لە هەندێک بابەتی coding ا کاتێک کە coding ئەنووسم پشت بە زیرەکی دەستکرد دەبەستم. بۆ لەبەرئەوەی کە با coding یش بزانم بەڵام ئەو زیرەکی و ئەو research ەم نییە کە ئەو لە ماوەی یەک چرکەیا ئەتوانێ بیدۆزێتەوە بەڵام من لەوانەیە 10 ڕۆژم پێ بچێ. باشە ئەو مەترسی و زیانانەی کە لە سەر زیرەکی دەستکرد زۆر کات لەلایەن ئێمەی هاوڵاتیەوە بیری لێ یەکەینەوە و باس ئەکرێت ئایا ئەتوانرێت جارێ پێم بڵێ مەترسیەکان چیە هەروەها دواتریش باسێکی ئەومان بۆ بکە ئەتوانرێت مەترسیەکان کەم بکرێتەوە ئەگەر چی تۆ زیرەکی دەستکردیش بەکار بێنیت؟ مەترسیەکان لە چەند ڕوویەکەوەیە یەکەمیان تەمەڵە دەکا. بۆ لەبەرئەوەی تۆ گەڕان ئەنجام نای مێشکت ناخەیتە کار ڕاستەوخۆ چی داواکەی ئەتەوێ ڕاستەوخۆیی بێتەوە بەردەستت دووهەم شت تەحەمول ناهێڵێ بۆ لەبەرئەوەی زیرەکی دەستکرد ڕاتەهێنێ لەسەرەوەی کە بە خێرایی شتەکەت بۆ بکا لە هەمبەرا تۆ هەموو option ێکە بۆ نمونە ChatGPT بێ هەر بابەتێکی تر بێ مانگانە پارەت ئەبێ لێ ئەسەنێ یا با بڵێن پلانە ئەبێ بیکڕی باشە وات لێ ئەکا خێرا دەستبەجێ شتەکەت بۆ بێ تەنانەت ئەگەر خودی زیرەکی دەستکردیش جوابت نەیاتەوە بێتاقەت و بێزارە بی تەحەمولت نامێنێ باشە بۆ من ئێستا ئێمە یەکێک لە شۆڕشەکانی زیرەکی دەستکردەوەیە ئێمە وامان لێ هاتووە سێری ڤیدیۆی reel ەکەین ڕاست وەک لەوەی سێری ڤیدیۆیەکی درێژ کراوە زۆر بکەین ڕاست. باشە ڤیدیۆیەک لە یەک خولەک زیاتر بێ بێتاقەتە بین بەجێ کەواتە ئەمەش یەکێکە لە کاریگەریە نەرێنیەکانی زیرەکی دەستکرد کە وای لێکردین تەحەمولمان کەم بێ و تەحەمولمان نەمێنێ. ڤیدیۆ کورتەکان ببینین. ڕاستە. دوا پرسیارم ئەگەر زۆر بە کورتی وەڵامم بەیتەوە کاک ماردین. خزمەتە. جەنابت خوێندکاری ماستەری لە بواری زیرەکی دەستکرد لە ئیتاڵیا وابزانم. بەڵێ ڕاستە. جیاوازی جوگرافی هەیە لە بەکارهێنانی زیرەکی دەستکرددا؟ یانی بۆ نموونە هۆشیاری جوگرافی لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر بۆ زیرەکی دەستکرد هەیە؟ لە وڵاتێکی وەکو ئیتاڵیا و بەراورد بە کوردستان بۆ خۆت هەستەکی چۆن چۆنیە؟ تاکێکی ئەوروپی زیاتر زیرەکی دەستکرد بەکارێنێ یان خۆمان؟ هۆشیاری کە لەوێ بڵاوەکرێتەوە و جیاوازەکەی لێرە کە بڵاوەکرێتەوە هۆشیاری لێرە بە هیچ جۆرێک بوونی نییە. و هەروەها ئێمە چونکە لەبەرەوەی کەوا کەم بابەتەکە بەکارێنین پێویستمان بە هۆشیارێکی وانە، بەڵام لەوێ خەریکە ئەبێتە بابەتێکی ترسناک هەر لە منداڵی ساواوە هەتاوەکو با بڵێین کەسانی گەورە کەوا زانکۆکان بەدەستیەوە ئەناڵێنن و قوتابخانەکانیش بەدەستیەوە ئەناڵێنن بۆ لەبەرەوەی گوێ لە مامۆستا ناگرێ خوێندکار. ڕاستەخۆ پرسیارەکە و جاری وا هەیە بۆ نمونە ئەوان لەوێ کۆمپیوتەر و شت دەتوانن بەرنە ژوورەوە بە ئۆتۆماتیکی وەک لێرە جیاوازی هەیە جاری وا هەیە پرسیارەکە ڕێک ڕاستەوخۆ وەڵامەکەشی ئەیاتەوە بۆ نمونە تاقیکردنەوەیەکی لەبەردەستە ڕاستەوخۆ scan ی ئەکات و ئەیخاتە بەردەم زیرەکی دەستکردەوە وەڵامی ئەیاتەوە. باشە بەڵام ئەمە بەرنامە فەرمیەکان. بابەتێکی ئەیخوێنینەوە لەسەر جۆرێک لە ڕۆبۆتە کە لە چین دروست بووە ئەیخوێنینەوە و دوا پرسیار لێ ئەکەم لەسەر هەرچەنە تۆ تۆ دوا پرسیاریش بەس خوێنی. هەرچەنە وتیشم دوا پرسیار بەڵام ئەو بابەتە بخوێنینەوە حەز دەکەم تۆش comment ێکت لەسەری هەبێت لە چین ڕۆبۆتێکیان دروست کردووە هەر سەگە بەڵام کۆمەڵێک تایبەتمەندی هەیە وەکو لە دیمەنەکانە ئەیبینین کاک ماردین زۆر تۆ هەر تەقڵە لێیە بە دڵی خۆی dance ئەکا و سەما ئەکا و لە هەموو بارودۆخەکانیشا ئەتوانێت ئەم سەگە بەکار بێت. ڕۆبۆدۆگە، ناوی ڕۆبۆدۆگە یاخود ڕۆبۆتە جیاوازەکان، کۆمپانیای ئێدیپی چینی توانیویەتی سەرنجی بەکارهێنەرانی ڕۆبۆتەکانی دنیا بۆ خۆی بۆ ئارەزوومەندانی بواری ڕۆبۆت ڕابکێشێت. بەڵێ، لە نوێترین هەنگاوی کۆمپانیا چینیەکان ڕۆبۆتێکیان دروست کردووە کە دەتوانێت خۆی لەگەڵ زۆربەی بارودۆخەکاندا بگوجێنێت و لە زۆربەی شوێنە جیاوازەکاندا بەکاربهێنرێت. دیارە بێگومان ڕۆبۆتی ڕۆبۆدۆگی لینکسی سەر بە کۆمپانیای دیپە و وەک ئەیبینین چەندین جوڵەی جیاوازی وەرزشی و dance و سەما ئەنجامەدات و گوێ نایە بە هیچ شوێنێکیش هەر بەربەستێکیش بێتە ڕێگەی خۆی دڵی خۆی تەقلە لێیات. ڕاستە بۆ ئەم مەبەستەش کۆمپانیاکە لە نێو بیابان و شوێنە بەردین و خۆڵاویەکان تاقیکردنەوەی پێ ئەنجام دەدات و لە لایەکی ترەوە لە وەرزە جیاواز و شوێنە بەرزەکاندا ڕۆبۆتەکە بەکاردێنرێت و هەوڵ دەدات تواناکانی دەستنیشان بکەن. ڕۆبۆتەکە لە ڕێگەی چەند پایەکەوە دەتوانێت بە خێرایەکی گونجاو بڕوات و بۆ بوارەکانی فریاگوزاری و دابەشکردن و گەیاندنی شتومەکەکان سوودی لێ وەردەگیرێت و لە توێژینەوەیەکی زانستیشدا بەکاردێنرێت. لە هەمووشی گرنگتر ئەوەیە ئەم ڕۆبۆتانە کە دروست دەکرێن بەرگەی کەشوهەواش ئەگرن. یانی توانیوشێتی بە گۆشەی 360 پلە جوڵەکانی ئەنجام بدات لە کەشوهەوای 20 پلەی خوار سەدیش ئەتوانێت کارەکانی خۆی ئەنجام بدات. دیارە بێگومان لە ئایندەدا ئەمانە بۆ بواری گواستنەوە و چەندین تایبەتمەندی تریش بەکاردێت و بۆتە جێگەی گرنگیپێدانێکی زۆر. جا کاک ماردین پێم خۆش بوو قسەیەک لەسەر ئەم ڕۆبۆتە بکەی. یانی ئێستا کۆمپانیاکانیش بەپێی خواستی وەرگرەکانیان ڕۆبۆت دروست دەکەن. وەکو هاوش چۆن مۆبایل ئەگۆڕێ ساڵانە. پێت وایە کۆمپانیاکان تەواو دەروونی مرۆڤەکانیشان خوێندۆتەوە؟ دەروونی مرۆڤەکان لەسەر ئەساسی داواکاریەکان ئەخوێندرێتەوە. واتە ئەوان لەسەر ئەساسی داواکاریەکان زیرەکی دەستکردیان بە شێوەیەکی limit بەکارهێناوە لەم بابەتەیە. ئەوەی کە من تێبینیم کرد لەو ڤیدیۆیەدا ئەوەیە کە ئەو جۆرە با بڵێین سەگە ئەلکترۆنیە بە هیچ جۆرێک زیرەکی دەستکردی تیا بەکار نەهاتووە بەکاریش هاتبێ بە شێوازێکی زۆر کەم بەکارهاتووە بۆ لەبەرەوەی پشتی بە حاسە بەس کە پێوترێ sensor و هەروەها پشتی بە gyro بەس کە ئەیتوانی لەسەر یەک قاچ یا با بڵێین لەسەر یەک پێ بتوانێت بخولێتەوە. بەڵام ئەوە زیرەکی دەستکرد هەمیشە لە یەک بابەتە ناتوانێت پێش مرۆڤ بداتەوە ئەویش لە هەست و سۆزایە کە زیرەکی دەستکرد بە هیچ جۆرە هەست و سۆزی نییە. زۆر باشە دەست خۆش بێت کاک ماردین سپاس بۆ تەواوی زانیاریەکانت ماندوو نەبی. سپاس بۆ دەستەکانت خۆش بێت. ئێمە.